بەناوی خوای گەورەو میهرەبان. بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام، جوانترین سڵاوتان لێبێت. خۆم زۆر بە خۆشحاڵ ئەزانم کە لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە ئێوەی خۆشەویست ئەگەمەوە. خۆشەویستان، لەم پڕۆگرامەدا سەردانی هۆڵی یاری لەشجوانی دەکەین و لەوێدا باسێک لە دیزاینی هۆڵەکە و گرنگترین ئەو ئامێرانەی کە لەو هۆڵەدا بوونیان هەیە و یاریان پێدەکرێت و پاشان باسێک لە گرنگی ئەم وەرزشە لە کوردستان تا چ ڕادەیەک گرنگی پێدراوە بۆی خۆشەویست باسەکەین. هەوڵەدەین زۆرترین زانیاری دەربارەی ئەم بابەتە بۆی خۆشەویست باس بکەین و ڕوونی بکەینەوە. بینەرمان بن. من وەکو بیرۆکەکە، من خۆم چەند ساڵانێکە لەم بوارەیەم، نزیکی 10 بۆ 11 ساڵە بێ لەم بوارەیەم. منە لاوەڵیەوە خۆم جسمێکی زەعیفم هەبوو، حەزم کرد برەو بە جسمم بم بۆی جسمێکی ڕێک و جوانم پێ بێت. دوای ئەوە چەند ساڵانێک یاریم کرد. دوای ئەوە حەزم کرد هۆڵێکی تایبەت بە خۆم هەبێ، لەبەرەوەی هەم بۆ حەز و ئارەزووی خۆم، لەبەرەوەی بەشداری پاڵەوانێتەکان ئەەکەم، لەبەرەوەی پاڵەوانێتیم هەیە، هەم لەگەڵ ئەوەشا حەزم کرد خزمەتی هەنێک گەنج بکەم، یعنی ئەو گەنجانە کێنە لام یان چەند کەسێک هەیەن بۆ نەخۆشیەتە لام، حەزم کرد خزمەتیان بکەم و ئەمە بیرۆکەی من بوو بۆ ئەوانەیان. هەنێک کەسی ترمان هەیە وەزنێکی زۆری هەیە، ئێمە یاریزانمان هەیە بە ماوەیەکی زۆر کەم وەزنێکی باشی لەشی دابەزیوە. یعنی من یەکێک لە بیرۆکەکانم ئەوە بووە کە یاری خۆمی تیا بکەم وەکو حەز و ئارەزوویەکی خۆم. دووەم بیرۆکەم ئەوە بووە کە خزمەت بە خەڵکانێک بکەم کە پێویستیان بەم ڕیازە و بەم وەرزشەیە. من وەکو هۆڵی خۆم نزیکی 350 بۆ 400 مەترە لەو بینایە. وەکو ڕێنمایەکانیش کە ئیرێ بە ئێمە، هۆڵەکان ئەبێت لە 200 مەتر بەرەو سەرەوە بێ، یعنی بە ئارەزووی خۆتە چەند مەتر بێ، بەڵام ئەبێت لە 200 مەتر کەمتر نەبێت ڕووبەرەکەی. بە حکمی ئەوەی 200 مەتر یعنی ئەتوانیت هەیەمە پێویستمان بە هەنێک جیهازە، بە هەنێک شتە. ئێمە لەشی ئینسان لە چەند عەزەڵەیەکی گەورە و چەند عەزەڵەیەکی بچووک پێگێ. ئێمە پێویستمان بە چەند جیهازێکە بۆ ئەوەی ئەو ماسولکانە بجوڵێنێ. ئەوەش یعنی لە 200 مەترێکا بە شێوەیەکی مامناوەند جێگەی ئەبێتەوە، بەڵام هەتاوەکو ڕووبەرەکە زیاتر بێ ئەتوانی جیهاز و ئەو شتانەی کە پێویستە زیاتر بێنیت و زیاتر ئیسفادەی هەبێ. بەنیسبەت ئەو سیستمانی کە لە هۆڵەکانی جوانی لەشا بەکاریەت، چەند سیستمێکمان هەیە، بەڵام بەداخەوە سیستمەکان گشتگیر نین، یعنی تەعمیم نەکراوە بەسەر هەموو هۆڵەکانی لە جوانیە. ئەویش سەبەبەکە ئەوەیە کە قیاساتی هۆڵەکان، بەرزی و نزمی هۆڵەکان لە قاتی ژێرزەمینیەوە بۆ یەکەم یا دووەم یا سێیەم، ئەمە جۆرێک لە جیاوازی دروست کردووە. ئەگەر دابەشی بکەین و پۆڵێنیان بکەین، لە سلێمانیا ئەو هۆڵانەی کە با بڵێین نرخەکانیان هەرزانە عادەتەن لە basement ەکانە، لە قاعەی ئەساسیەکانە، لە ژێری بینایە، کە بەداخەوە ئەمانە قانونەن نابێت هۆڵی لەشجوانی کە پێویستی بە زۆرترین بڕی ئۆکسجین هەیە لە ژێرزەمینا بێت، لەبەر ئەوەی کە ئێمە سیستمێکمان لێ پێدرێت ventilation، یعنی تەهویە. تەهویە لەو ژێرزەمینانە بە تەندروستی دروست نابێت، نایەتە بەردەست و داماڵراویشن لە هەموو سیستمەکانی fire alarming و spring alarming و هەروا بێتەوە cooling و heating. مجەڕەد چەند ئاداتێکی بەسیت و سادە و ساکار بەڕێوەیە بە کە ئەم هۆڵانە تەندروست نین و بەداخەوە مۆڵەتیشیان هەیە بەڵام سەبەبەکەی مۆڵەتەکە ئەوەیە کە ئەمانە دەمێکە ئەم هۆڵانە بەردەوامن بەم سیستمە تازەیە ئیش ناکەن. ئەگەر بێینە سەر هۆڵەکانی تر کاک لوقمان بە عام ئەیانبینین ئەمانە ئێستە کە مۆڵەتیان بۆ دەریەت لە هێشێک لە فەقەرەکانی مۆڵە دەرهێنانە ئەیاننێرن بۆ بەڕێوبەراتی تەندروستی لەگەڵ بەڕێوبەراتی ئاگرکوژێنەوش بەرگری شارستانی ئێستە بە خۆشحاڵیەوە ئەم دوو بەڕێوبەرایەتیە ئیجباری خاوەن هۆڵەکە ئەکەن کە سیستمی fire alarming ی تیابێ یاوەخود fire spring ی تیابێ هەروەها پێی ئەڵێن کە ئەبێت تەخریج چوونە دەرەوە و هاتنە دەرەوەی هەوا بە شێوازێکی سیستماتیک بێ واتە ventilation تەهویەکی باشی هەبێ و هەروەها هاتنە ژوورەوەی ئینارە واتە ڕووناکی ئەوەش یەکێکی ترە لە سەبەبە باشەکان ئەگەر ئەم خاوەن هۆڵە ئەم مەرجانەی تەتبیق کرد ئەوە ئینجا مۆڵەتی دانانی هۆڵی پێدرێ هەروەها بوونی سیستمی با بڵێین پاک و خاوێنی وەکو تەوالێت وەکو حەمام وەکو ساونا وەکو حەمامی وشک و با بڵێین کە وشکەکە ساونایە حەمامی تەڕیشمان هەیە کە هەڵمی پێ ئەڵێن ئەوانە حەمامی تورکیە بەعزێ لە هۆڵەکانیشمان هەیە ئەم سیستەمەشی بۆ ئیزافە کراوە وەکو کاک لوقمان دیاریشە لە هۆڵەکانە ئەو یاری ئێمە کە ئەیکەین بە عام یاریزان پێویستی بە پلەیەکی گەرمی تا حدێک بەرز هەیە ئەو سیستمی ساردی و گەرمیانی لە هۆڵەکانە ئەگەر بە ستانداردی جیهانی ئێمە باسی شتەکان بکەین لێرە ئەومان بۆ دروست دەبێت کە نەکردنی هۆڵەکان تەندروست نییە. من دڵنیا دەکەمەوە لە هەندێک لە هۆڵەکان لە ولاتی فلۆریدای ئەمریکی کە لەسەر بەحرە پلەی گەرمای هۆڵەکە ئەگەیەننە 36 بۆ 39 36 بۆ 39 خەڵک بە بەرچاو عەرەقی تیاکاتەوە ئەمە یارمەتیدەرە بۆ دابەزاندنی کێش چالاکبوونی سووڕی خوێن زیاد وەرگرتنی ئۆکسجین هەروەها لەگەڵ دوورکەوتنەوەی یاریزان لە پێکان بەڵام بەداخەوە لای ئێمە تەسەور وایە هەر هۆڵێک split ی زۆر بێ فێنکایی زۆر بێ ئەمە پێشکەوتووە نەخێر ئەمە سیستەماتیک نییە، ئەو cooling و heating ەش ئەبێ بە پێی مەرجی یاریەکە بێ، هەر هۆڵێک مەساحەی گەورەتر بێ تا هۆڵێک مەساحەی بچکۆلەتر بێ ئەمە جیاوازی دروستەکا. هەروەها بەعزێک لە هۆڵەکانمان هەیە سیستمی با بڵێین گەرمکردنەکەی لەگەڵ فێنککردنەکەی مەرکەزییە بە یەک سیستم داوەزێ، هەمانە با بڵێین کارەبای مۆلیدە و ڕەئیسیشمان هەیە ئەوەش جۆرێک لە جیاوازی دروستەکا، هۆڵێکی فێنکت هەیە لەپڕ کارەبا ئەبڕێ هۆڵەکە گەرمەبێ ئەمە با بڵێین بە ئینگلیزی حاڵەت. دروستەکا پێی وترێ reverse reaction نەتائیجەکە عەکسیە بێ لەم سەرما زۆرەوە بۆ ئەم گەرما زۆرە لەم گەرما زۆرە بۆ ئەم سەرما زۆرە ئەمانە کاک لوقمان لە هەنێک لە هۆڵەکانە کە بە ستانداردی ئیشەکەن ڕەچاو کراوە بەڵام بەداخەوە لە زۆربەی هۆڵەکانی تر ئەم سیستمانە ئیشی پێ ناکرێ. سەرەتا گەر باسی ئەم یاری جوانی لەشە بکەین مێژوەکەی دوور و درێژە هەرچەنە مێژوویەکی لە سەدا سەدی با بڵێین دروست و دەقیقمان لە بەردەسانیە بەڵام لە شاخی ئۆڵمپس لە وڵاتی یۆناان ساڵی 458 هەتاوەکو 485 پێش زین لەوێ هەموو ساڵێک لە شاخی ئۆلۆمپس دەشتاییەکە بوو. خەڵکانێکی زۆر هەبوون ئەم یاریەی کە ئێمە ئێستە ئەیکەین لەم سەردەمەیە هەمان شتیان دووبارە کردەوانێ بەڵام ئەجهیزە و ئەدەواتی ئەوان بریتی بوو لە ڕاکێشانی گالیسکە بەرزکردنەوەی قورسایی لە شێوەی بەردا ئیبراز و دەرپەڕاندنی ماسولکەکان بۆ ئەوەی کە پیشانی بن ئەمانە خاوەنی تۆپەڵێکی ماسولکەی گەورەن توانای ئینسان endurance واتە strength تەحەمول لەو شوێنانە تاقیە کرایەوانێ. لەو کاتەوە گەر سەیری پەیکەرەکانی یۆنانەکان بکەین دیقەتەی هەموو definition هەموو پێناسەکان و خەت و ختوتی ماسولکانیان بەدەرەوە بوو بە شێوازێکی عشوایی بێ یاسایی ئەم یاریە دروست کراوە لەو کاتەوە بەڵام ئەگەر بە مێژوە بڕۆین ئەگەینە ساڵی 1800ەکان بۆ ئەڵێم 1800ەکان چکە لەو کاتەیە کارڵی سویدی هەستا بە دانانی چەند یاسایەکی سەرەتایی بۆ ئەم یاریە هەرچەنە ئێستا ئێمە تەمرینێکمان هەیە کە کێڵ اعتیادی بێڵین ئەوە ئەو کێڵە مەبەست لە کارڵی سویدیە کە بۆ یەکەم جار هەستا بەوەی کە چەند یاسایەکی زۆر سەرەتایی بۆ ئەم یاریە دابنێ. لە دوای کارڵی سویدی وردە وردە ئەم یاریە لە ئەوساتی ڕیازی ئەوروپیا بڵاو بۆوە هەتا ئەگەینە ساڵی 1900 ەکان. لەوێوانێ ریک بارک و لەگەڵ ستیڤ ریڤز و ئەمانە مەجموعەیە هونەرمەندی سینەمایی بوون کە ئەوانیش ئەم یاریەیان زیاتر بە جیهان ناسان. بۆ حکومی کە ئیشیان بە بەوە بوو کە ماسولکەی گەورە پیشانی خەڵک بن کە مەجموعەیەک ئەفلام زۆر تەسیری لەسەر ئەوە بوو گەنجێک و خەڵکێکی زۆری ڕاگەشا بۆ ئەم یاریە. هەتا یەین بۆ ساڵی 1940 ەکان جۆزیف ویدەرمان هەیە کە بە باوکی ئەم یاریە ناسرێ هەستا بە دانانی چەند یاسایەکی سابت کە تا ئێستش ئیشی لەسەرەکرێ و یەکەم هۆڵیش لە دنیاە کە لە وڵاتی ئەمریکا بە شێوازێکی ستاندارد بۆ دروستکردنی ماسولکە ئیشی پێکرا جۆزیف ویدەر داینا کە بە باوکی ئەم یاریە ناسرێ هەستا بە دروستکردنی چەندین بتوڵاتی عالەمی وەکو مستەر ئۆڵۆمپیا بەم شێوازە ناحیە مێژوویەکە لە ساڵی 458 پێش زاینەوە تا ئێستا ئەم یاریە بە چەندین هەوراز و نشێویا تێپەڕیوە تا گەیشتووەتە ئێستا کە ئێستا خاوەنی یاسایەکی تەدریبی زۆر مونەزەم و زانستیە. ئەمە سەرەتایەکە لە یاری جوانی لەش ئەگەر بۆ بەرزکردنەوەی قورسایی یان ڕاکێشانی گالیسکە یان هەڵگرتنی ئەو تەنە قورسانە یاخود ئەو پاڵەوانانەی کە لە پاڵەوانێتەکانە هەڵەسن بە ئیبراز و بە دەرکەوتنی ماسولکەکانیان چ لە ڕووی فیزیکەوە بێ چ لە ڕووی fitness و لەشڕێکیەوە بێ چ لە ڕووی پاڵەوانێتی نێودەوڵەتەکانەوە بێ بۆ دروستکردنی ماسولکە. ئەمە سەرەتایەک بوو لەم یاریە. کە باسمان کرد. ئەمەوێ باسێک لە quality ئامێرەکانی یاری لە ژوانی بکەین ئایا لە کوردستانی خۆمان تا چ ڕادەیەک گرنگی بە quality ئامێرەکان دراوە؟ پرسیارەکەتان لە ڕووی زانستیەوە شکڵێکی زۆر ڕێک و پێکی هەیە. بۆچی؟ چونکە ئێمە هۆڵەکانمان لە سلێمانیا زۆرە و کۆی گشتی هۆڵەکان دابەشە بن بەسەر چەند فیئەیەکە. ئێمە ناتوانین بڵێین هەموو هۆڵەکان جیهازەکانیان complete ستانداردە، شتی وا نییە. ئەو هۆڵانەی کە بە مەساحە بچکۆلەن جیهازەکانیشیان با بڵێین لە ڕووی quality یەوە ئیشەکات، بەڵام بەپێی ستانداردی جیهانی نییە. ئێستا لەوانەیە بەڕێزت بڵێی باشە ئەم جیهازانەش ئایا ستانداردیان هەیە؟ quality یان هەیە؟ من پێ دەڵێم بەڵێ. لە ڕووی چییەوە؟ لە ڕووی ئەوەوانێ بەعزێک لە مەشینەرییەکان، بەعزێک لە ئالەتەکان، لە رووی پێکهاتە و دروستکردنەوە هەرزانە، ئەمە وا ئەکات خەتەریات بۆ سەر یاریزانەکە دروست کا، جاری وا هەیە لە کاتی ڕاهێنانەکەیا تووشی پێکانیەکا، بۆ نموونە ئەگەر پولیەکەی سیمەکەی باش نەبێ لە کاتی ڕاکێشانا حاڵەتمان هەبووە چڕاوە، ئەزیەتی لەشی یاریزانەکەی یاوە، ئەمە نیشانەی ئەوەیە کە ئەم ئالەتانە مەجموعەیەکیان quality یان نزمە، بەڵام هەنێ هۆڵی ترمان هەیە کە لە مەساحەیا گەورەن. پێدانی بڕی ئابوونەی مانگانەکەشیان زۆرە، ئەم جیهازانە لە وڵاتانی دەرەوە کە یەت بەپێی ستاندارد و quality نێودەوڵەتی یەت، لە چ ڕوویەکەوە؟ ئەو گۆشەکارییە، ئەو angle ە، ئەو load ەی کە ئەو تەمرینە ئەیخاتە سەر ماسوولکەکە لەو جیهازەیا بە لە سەداسەدیی پێکێ، یەعنی کەوابوو بە هەر جیهازێک یاری بکرێ ئەگەر ئەو جیازە بە quality هاتبێت ئەو ماسوولکەی کە ئێمە ئەمانەوێ load ی خەینە سەر، ئەمە خاڵی یەک. خاڵی دووەمینیان، لە ڕووی quality شەوانەی ئامێرەکە بە شێوازێک دروست کراوە کە یاریزانەکە سەلامەتە لە حاڵەتێکا ئەگەر ئەو ئامێرە بپچڕێ، بشکێ، shaft ی تێک بچێ، ball bearing، pulley، سیم، کێشە بۆ سەر لەشی یاریزانەکە دروست ناکا. ئەمە لە ڕووی quality و ئەوە. ئێمە لە کوردستانا بەشێکمان هەیە ناوی quality control ە. بەڵێ. تا چ ڕادەیەک گرنگیان داوە بەم ئامێرانە؟ ئایا پێش ئەوەی بە تەواوی داغڵ بکرێ بۆ بەکار بهێنرێ پێش بەکارهێنانیان لە ڕووی quality control یعنی check ئەکرێتەوە؟ ئەوەنەی من ئاگادار بم نەخێر. لە ڕووی چییەوە؟ ڕاهێنەری وا هەیە ئیمکانیاتەکەی مەحدودە ئەچێ لە وڵاتی بۆ نمونە دراوسێکان وەکو ئێران لەوێ بە دەیان کۆمپانیا هەیە بە پێی ئەو پارەی کە هەیەتی جیهازی بۆ دروستەکە خەڵکی ترمان هەیە ئامێری بەکارهاتووی ئەوروپی داخلی کوردستانەکە. ئەمانە کە یەتە ئەم وڵاتەوە لە مەخازینا دائەندرێ، ئەو خەڵکەشی کە مەبەستی بێ چێ ئەیکڕێ. بەڵام وەکو quality control ئەوەی ئێمە ئاگادار بین بە هیچ شێوازێک فەحسی quality control بەو ئامێرانە ناکرێ. ئایا بە کەڵکی بەکارهێنان هاتووە؟ ماوە؟ ئایا سەلامەتە بۆ لەشی یاریزانەکە؟ لە کاتی یاری پێکردنا کێشەی موستەقبەلی بۆ سەر جومگەکان، بۆ سەر joint ەکان، بۆ سەر tendon ەکان، بەستەرەژەکان دروستی ناکا؟ چونکە خەڵکمان بینیوە لەو حاڵەتا تووشی کێشە بووە، بەڵام کەس خۆی ناکا بە ساحێبی ئەو مەوزوعە. مامۆستا زرنگ من کاتێک کە گفتوگۆم لەگەڵ تۆیا کرد وتم من بەرنمەیەکی ئەندازەیمان هەیە تۆ باسی ئەوەت کرد بۆ من کە ئەبێ شارەزایەکی هەندەسی و طبیانەت هەبێ لەمە حەزەکەم ئەو شارەزایەت لە ڕووی چیەوە چۆن؟ باش کاک لوقمان ئەو کەسی کە بێ بە ڕاهێنەر کە ئەمە ئەکاتە پیشە واتە professional ە بێتایە بە ئیجباری بە مەرجە لە بواری تەندروستی لە بواری ئەندازەی شارەزایی هەبێ بۆ چونکە ئەگەر جەنابت لەگەڵ cameraman ە بەڕێزەکە سەیری ئەم یاریانە بکەیت سیر ئەەکەیت هەمووی شوێنی دەستگرتنەکان و شوێنی پێدانانەکان هەمووی تهدید کراوە من نمونە دێمێ ئێستاکە بۆ نمونە بچی بۆ تەمرینی سنگەکان لە جیهازی bench press ەکەیە خەت بە شەفتەکانەوەیە ئەو شەفتە کە هاتە خوارەوە لێرا بێ گۆشەی نەوە دروستکەی ئەگەر ئەم angle ە ئەم گۆشەیە بڵاوتر بێ شوێنیچکە ئیش پێکا تەسکتر بێ شوێنیچکە ئیش پێکا. ئەتوانین بچین بە عەمەلی؟ ئاساییە ئاساییە ئاساییە. ئێستا بۆ نمونە ئەم ئامێرەمان هەیە کاک لوقمان پاڵکەوە کاکاکەم پاڵکەوە. ئەم ئامێرەمان هەیە ئەم یاریزانە ئەمەمان تۆزێ بۆ داگرە کاکاکەم ئێ باش ئەم ئامێرەمان هەیە لێرانە کە ئەم خەتی شەفتە تهدید کراوە ئەم یاریزانە دەستی ئەگرێ بەم شێوازە شەفتەکە بەرزکەرەوە کاکاکەم لێرانە ئەگەر دیقەت بین ئەمە شێوەیەکی V وەرگتووە ئەم شەفتەکەیەتە خوارەوە بە ئینگلیزی پێ وترێ straight line ئەبێ هێڵێکی ڕێک دروستکە ئەگەر ئەمە بێتە پێشەوە بچێتە دواوە load لەسەر جومگەکان دروست دەبێ ئێمە تهدیدی ئەم شەفتاکەین بۆ ئەم یاریزانە بەڕێزە پێڵین کاگاکەم بۆ ئێرە دایگرە بەم شێوازە لێرە نەوە بەڵێ لەم حاڵەتەیە ئێمە لە نیوەی ڕێگاکەیە سەیری قۆڵی ئەم یاریزانەکە ئەها گۆشەی نەوەیە کەوابوو ئەم وەزنە بە قانونی تەقسیمە بێ هەتاوەکو گاتە ئەو ماسولکەی کە ئێمە مەبەستمان یاری پێ بکەین. کەواتە هاوسەنگی لەشی ئەو کەسەش ئەپارێزی. بە تەئکید، بەڵام ئەگەر ئەم یاریزانە مودەڕیبەکەی، ڕاهێنەرەکەی، کە تەوسیەی ئەیاتێ، کە پێی ئەڵێ دەست بگرە، ئەگەر ئەم مەرجانە نەزانێ، بە یاریزانەکە ئەڵێ بچۆرە سەر ئەم ئامێرە، ئەم یاریزانەش خۆی بە عەقڵی خۆی کە دەستی گرت، گرنتی دێمێ کە تووشی ئیسابە ئەبێ. تووشی پێکانی وەرزشی ئەبێ لەبەرئەوە ئەو ڕاهێنەرە مەرجە ئەم گۆشەیەی ئەم ئامێرە شێوازی دەستگرتنەکەی لە هەمووشی گرنگتر بە یاریزانەکە بڵێ ئەم شەفتە بۆت نییە دایگری بۆ ئێرە چونکە ئێستا کە یەتە ئێرە ئەها عملیەکەمان چۆن دەرچوو تێکچوو load ەکە چێت لە باتی سەسم نەچێتە سەر شان ئەمە گەر ئاوا سەیریکی بە هەموو قانونی غەڵەتە ئەبێ ئەم مدەریبە حسابی هێڵەکە و گۆشەکە و مەستەبەکە و لەشی یاریزانەکە بەیەکەوە بکا. ئیتیجاهی هەردوو دەستی گۆشەی نەوە دروست کە. هەردوو دەستی و لەگەڵ خەتی شەفتەکە و ئەو ئامێرەشی کە لەسەری دانیشتووە. ئەمە مەرجە ئەگەر ڕاهێنەرەکە ئەم بابەتانە نەزانێ تووشی کێشەی موستەقبەلی ئەبێ. سپاس کاکاکەم دەستت خۆش بێ. ئەوە یەکێکە لەو مەرجانەی کە جەنابت حەز دەکرد باسی کەی. ئێمە لێرە وەکو ئامێر ئامێرێکی زۆرمان هەیە یعنی سەرو 6 جیهاز زیاترمان هەیە بێجگە لە ئامێرە بچووکەکان اینجا ئێمە وەکو ئامێرەکان پێویستمان بە پێ هەنێک هەیە پێویستیە بۆ نمونە هەنێک یاری سنگمان هەیە لەشی ئینسان لە پێنج عەزەڵەی سەرەکی پێگێت سنگی شانی پشتی قۆڵی ڕانی لەم پێنج عەزەڵەیە پێگەی ئێمە مەسەلەن بۆ نمونە بۆ جیهازەکانی ڕان ئێمە پێویستمان بە چەند جیهازێکە بۆ نمونە لە حەوت بۆ هەشت یعنی بۆ دە جیهاز زیاتر پێویستە بۆ ڕان هەبێت هەم بۆ هەم بۆ هەمان سنگ یعنی بۆ سنگ بە ماسولکەی سنگ بە هەمان شێوەیە پێویستت بە چەند جیهازێکە بە حکمی ئەوە بێ جیهازت زۆر بێ یعنی بە بۆ حکمی جوڵانی ماسولکەکان. ئێمە وەکو ئەوەی کە جیهازەکان خۆمان شارەزاییمان لێی هەیە کە شتێکی بەسیتی بێت یان شتێکی هەتاوەکو حەدی ئێمە بێ ئەتوانین چاکی بکەینەوانێ بەڵام هەنێک کات کە شتی پێویست لەوە زیاتر بێ ناتوانین وەکو وەستامان هەیە وەکو ستاف ستافێکی وا نییە بڵێ تایبەت بێ بە یەک قاعە بەڵام وەستا هەیە شت هەیە بانگەکەی ئەتوانی بۆ چاپ بکاتەوانێ ئێمە یاریزان کە یەتە لامان جارێ لە ڕووی هەنێک شتەوانێ بۆ نمونە پێداویستەکانی پێڵێن پێویستی بە چییە؟ بۆ نمونە پێویستی بە جلێکی وەرزشی هەیە، جلێکی وەرزشی ڕێک و پێک لەبەری بکا، لەگەڵ جووتێک کالەیە، لەگەڵ خاولییەکە، ئەمانە پێویستییەکن بۆ خۆی پێویستی پێیەتی، وەکو ئەوەش کە یەتە لامان یاریزانێک، ئێمە لاوەڵیەوە کۆرسی سەرەتاییمان هەیە، کۆرسێکی سەرەتایی ئەیینێ. پرسیاری لێکەین بۆچی هاتووە، پێویستی بە چییە، بۆ چ کێشەیەک هاتووە. ئێمە دوای ئەم پرسیارانە بڕیارەین کە چ بە بیخەینە سەر چ بەرنامەیەک، بیخەینە سەر چ شتێک. لە دوای ئەوە کۆرسێکی سەرەتایی ئەیەین پێی بەپێی ئەو بەرنامەیە بۆ پانزە ڕۆژێک بۆ ئەوەی لەگەڵ ئامێرەکانا، لەگەڵ جیازەکانا ڕابێت لەشی. لە دوای ئەوە بەپێی ویست و خواستی خۆی کۆرس و بەرنامەی ئەیەینێ و ئەیکەینە سەر جیازەکان و ئیسفادەی لێ ئەکەن. نا جیازەکانی ئێمە هەموویان بە دەست ئیشەکەن یانی ئەوە نیە خۆی ئیشەکەت پێ بکا خۆت جوڵەکەی پێ ئەکەی ئەویش جوڵەکە ئەکا نەک بڵێی کارەبایی بێ یان جوڵەی بکا خۆی مەگەر هەنێک جیازی ڕاکردن و شتمان هەیە ئەمە ئەچیتە سەری بەکاری ئەیەنی بەڵام وەکو جیازەکانی تر خۆت بەکاری ئەنی بە جوڵەی دەست. مامۆستا زرنگ بەڵێ. ئەو ئامێرانەی کە من بینیم لێرەیە هەستەکەم بە شێوەیەکی گشتی دابەش کراون بۆ دوو بەش، بەشێکیان جێگیرن، بەشێکیشان جوڵاون. ئەمێ لە ڕووی ئەندازەییەوە بۆم باسکەی ئیش و بەکارهێنانی ئەم دوانە چۆنە؟ بەڵێ کاک لوقمان هەموو هۆڵەکانی سلێمانی هێشتا با بڵێین ئەو سیستمە عالەمەی کە bulking مان هەیە کە وانی تۆپەڵ گەورەبوونی ماسولکە لەگەڵ دابەزاندنی کێش جیا نەبوونەتەوە هەردوو فیئەکە لە ناو یەک هۆڵایە لای ئێمە. ئەو ئامێرانەی کە شەرحمان کرد بۆ جەنابت جێگیرەکان ئەوانەی کە قورسایی پێوە ئەکرێ ئەوانە پێیان ئەوترێ free weight یعنی ئەوزان حڕە یعنی کێشە سەربەستەکان ئەوە زیاتر لە بابەتی bodybuilding دروستکردنی ماسولکە بەکاریە ئەو جیازانە ئەو ئامێرانە سابتن کێشی تیا بەکاریەت یاریزان ماسولکانی تیا گەوراکە بەڵام ئەم ئامێرانی کە لە تەنیشتمانەوەیە ئەمانە زیاتر ئامێرە جوڵاوەکانن بەڵام load ی تیا بەکار نایە واتە قورسایی تیا بەکار نایە ئامێرێک نییە تۆ لەگەڵ خۆتا قورسایی بەکاربێنی ئەمانە زیاتر ئەچنە بابی تەمارینی aerobic واتە cardiovascular واتە چالاکردنی سوڕی خوێن وەرگرتنی زیاتری هەناسە و لەگەڵ سووتانی چەوری. ئەم بابەتی treadmill و cross machine و step mill و ئەم بابەتانە، ئامێرە جووڵاوەکان زیاتر بە مەبەستی ئەوە بەکاردێت کە یاریزانێک بیەوێ کێشی دابەزێنێ یاوە خود بیەوێ خاوەنی لاشەیەکی تەندروست بێ کە سوڕی خوێنی چالاک بێ، تەوژمی خوێنی، هەروەها ئۆکسجینی زیاتر وەربگرێ. جیاوازیەکە ئا لێرانایە. یانی بە واتایەکی تر ئەم ئامێرانە پشت بە وەزن و کێشی ئەو کەسە نابەستێ. نەخێر. یانی بۆ نمونە کێشەکەی ئەگەر سەرووی 100 و 150 بێت ئەم جیهازە هەڵیەگرێ. بەڵێ هەرچەنە توانای. هەرچەنە جیازەکانیش کاک لوقمان ئەوانیش با وای دابنێین ئەندازەییەن ماتۆڕەکەی بەپێی horse power ە. توانای ئەسپ. بەڵێ خەڵکی وامان هەیە 65 کیلۆیە 70 کیلۆیە ئامێری بچووکی بۆ بەکاریەت بەڵام ئەم ئامێرەی کە لە تەنیشتمانەوەی بۆ نمونە ماتۆڕەکانی horse power یان زۆرە هەتا سەروو 150 کیلۆش یاریزانەکە گەر کێشی هەبێ ئاسایە بەکاری بێنێ بەڵام وەکو باسمان کرد ئەمانە زیاتر لە بابی سووتانی چەوری درێژکردنەوەی هەناسە زیاد وەرگرتنی ئۆکسجین لەگەڵ تەمارینی قەلبی blood flow تەوژمی خوێنمان بۆ زیاکە ئەمانە زۆر ڕەبتیان بە دروستکردنی ماسولکەوە نییە. سوودەکانی ئەم وەرزشە وەرزشێکە هەموو وەرزشەکانی تر بە عام پێویستیان پێیەتی هەموو وەرزی هەر لە دووگۆڵی و کۆنفۆ و مەلەوانی و هەموو ڕاضەکان بە عام پێویستیان پێیەتی ئەتوانن ئیسفادەی لێ بکەن ئەمە وەکو سوودەکانی یعنی وە هیچ کەسێک نییە وەرزشەوان بێ و پێویستی بەم یاریە نەبێ بەڵام هەر کەسە و بەپێی بەرنامە بەپێی کۆرسی خۆی شتەکانی ئەیرێ پێی زیانەکانیشی ئەگەر تۆ بە ڕێک و پێکی بیکەیت و بە ڕێنمایی ئێمە بیکات یاریزان و هەم زیانی هەر نییە بگرە ئەگەر نەخۆشیش بێت یا بۆ نمونە ئینزیلاقی بێ یا فەقەراتی بێ یا تووشی پێکانی ئەژنۆ ئەبێ. عەمەلیات دەکا دوای ئەوە سەردانی ئێمە ئەکا بۆ ئەم شتانە زۆر ئیسفادەی لێ ئەکا بەڵام زەرەرەکانی ئەوە کەوتۆتە سەر ئەو کەسە خۆی بۆ نمونە یاریەکان کە ئەنجامی ئەیا بەبێ ڕێنمایی ڕاهێنەر ئەنجامی با یان لە کاتی بەکارهێنانی وەزن و قورساییە وەزنێک لە حەدی خۆی لە ئەو توانای کە خۆی پێیەتی زیاتر بەکاربێنێ وەکو چاولێکەریەک یاریزانێک کە بینێ نزیکی ساڵێک یاریەکە هەمیش حەزەکە یەکسەر بچێ بۆ وەزنەی ئەو یاریکە لەم کاتەیە تووشی پێکان ئەبێ و زیانی بۆی ئەبێ. لە ڕووی ئێمە بەکارهێنانەوانێ یاریزان کە یەتە لامان بەرنامەی خواردنی ئەینێ بەرنامەی خواردنەکە پێویستە تەتبیقی بکە هەنێک یاریزان هەیە ئەڵێ من ئەو بەرنامەیە تۆزێک بەلامەوە ئاڵۆزە ناتوانم بەکاری بێنم سێ ژەمی ئەعتیادی نان ئەخوا دوای پێویستی بە تەواوکەرە خۆراکیەکان ئەبێ بۆ نمونە پڕۆتین دوو ژەمیش پێویستە پڕۆتین بخوات ئەجا لە دوای ئەمە هەنێک شتی تر هەیە وەکو ئەمینۆ وەکو کیراتین هەنێک شتی تری لاوەکی هەیە بە پێی ڕێژە پێویستە بۆ یاریزان بەڵام لە ڕووی بەکارهێنانی هۆرمۆنەوانەیە تا حدێکی زۆر زۆر کەم یعنی پێویست ناکە بە هیچ شێوێ پێویست ناکە هۆرمۆن بەکاربێنێت بەڵام هەنێک کات هەیە یاریزانەکە ئێمە زیانەکانی پێی ئەڵێین ئەڵێین و ئەم زیانی ئاوایە بۆ ئەوە خراپە بۆ ئەو خراپە بەڵام هەر لە غەیری ئەوەش خۆی بەکاری ئێنێ ئەم حاڵەتەمان هەیە لەوەیە تووشی نەخۆشیەکە زەرەکات لە جەسەدی خۆی زەرەر ئەکا لەشی خۆی زەرەکات بۆ نمونە جگەری جگەری بێتە هۆی ئەوەی کە جگەری زەختێکی زۆر load ێکی زۆر بچێتە سەر جگەری گورچیلەکانی بە هەمان شێوە تووشی سستبوو نەبن. دڵی بە هەمان شێوە وا کات کە دڵی زیاتر لیانەکانی دڵی زیاتر بێت و ئەمەش بێتە هۆی نەخۆشی لەگەڵیا ئەمە وەکو زیانەکانی هۆرمۆنات کە یاریزان بەکاری ئێنێت. کاک لوقمان ئەمەش یەکێکی ترە لەو ئامێرانەی کە باسمان کرد ئێمە لە ئامێری یەکەمە باسی ڕاهێنانی سنگمان کرد ئامێری دووهەم ڕاهێنانی ڕانەکان بوو ئەمان ئامێرێکی ترە لەوانەی کە زۆرترین جوڵە و movement مان هەیە لەسەر مەچەک و قۆڵ و شان و بەشی دواوەی پشت. ئەم ئامێرەش یەکێکە لەو ئامێرانەی خۆی کێشەکەی پێوەیە، یاریزانەکە مجەڕەد چی ئەکات کە موزیا لە وەزنەکەی ئەکا نەک لە دەرەوە بۆی بێنێ هەڵیواسێ وەکو ئەم یاریزانە وەکو ناحیە ئەندازیەکەی کە باسمان کرد یەکەم جار ئەگەر دیقەتی ئەم shaft ە بەی شوێنی خواربوونەوەی تایە. یاریزانەکە کە دەستەگرێ ڕاهێنەرەکە بۆی تەحدید دەکات لە ئاستی شکانەوەی shaft ەکەیا بۆچی ئەگەر ئەم یاریزانە دەستی بەرێتە سەروتر ئاسایی ڕاکێشێ بەڵام لەوەیە ببێتە هۆی چی ببێتە هۆی کێشە بۆ جومگەکانی بۆیە ئەم ئامێرانە هەمووی بە شێوازێک دروست کراوە کە بە ئینگلیزی بڵێن comfortable یعنی زۆر مرتاح بێ یاریزانەکە ئەگەر load یشی خستە سەر ماسوولکەکانی کێشەی بۆ دروست نەکا فەرموو کاکاکەم دانیشە ئەمە خشتی کێشەکانە لە 5 کیلۆ تیادی تا 100 کیلۆ بەپێی توانای یاریزانەکە ڕاهێنەرەکە تکرار واتە ژمارەی یاریەکە لەگەڵ کێشەکەی بۆ تەحدیدەکە ئێستا کاگاکام بە کێشی 25 کیلۆ ئەم یاریاکە بەڵام کاگاکام توانای ماسولکەکانی لە 25 کیلۆ زیاترە لەم حاڵەتەیا چیمان هەیە؟ تیکرارمان هەیە لەگەڵ سێتەکان هەتا تیکرارەکانی کەم بێ ئەتوانێ کێشی زیاتر بەکار بێنێ کاکە کەم ئەومان بۆ ڕاکێشە ئەگەر دیقەت بەی ماسولکەکانی trapezius بەشی دواوەی مل deltoid واتە شان biceps و triceps و مەچەک هەموو یاریەکان هەموو ماسولکەکان ئیش پێکا ئەمیش ئەگەر کاگاکان بیهێنێتە خوارەوە ئەلێرا بۆستە کاگاکەم ئەگەر کامێرەمانەکان جەنابیان دیقەت بن ئێلێرا گۆشەی نەوەمان هەیە ئەگەر دەستی زیاتر بکاتەوە گۆشەکان ئەگۆڕێ ئەمە گۆشەی نەوەتە لێرا سەیرەکەی ملی بە ڕێکی ڕاوەستاوە ئەمەش هەر گۆشەی نەوەتە ئەگەر کاگاکام سەری زۆر داگرێ ئەمە کێشەیە بۆ فەقەرەکانی مل سەری زۆر بەرێتە دواوە جۆری ڕاهێنانەکەلمان لێ تێگەیە کەوابوو هەر ئەچینەوە سەر بابی ئەوەی ئەم یاریە ئەگەر لە ئەندازەیە شارەزا نەبی کێشەی مستەقبەلی بۆ یاریزانەکە دروستکەی کاگاکەم یاری پێ بکە ئێسەمە شکڵێکی ستانداردی هەیە و یاریەکی زانستیە کاک لوقمان ئێمە زۆرمان باسی ناحی ئەندازەیی کرد بەڵام ئەوەشمان بیر نەچێ ئێمە زانستی تەدریبمان هەیە واتە بایۆمیکانیک علمی حەرەکیمان هەیە ئەم علمی حەرەکیە اعتماد دەکاتە سەر سێشت شدەمان هەیە لەگەڵ تەوقیت لەگەڵ حەرەکە ئەگەر بیانکەین بە کوردی بەداخەوە لە زاراوای ئێمە تۆزێک فەقیرین لە کوردیا. بەڵام ئێمە شتێکمان هەیە ئەویش ئەوەیە چەند بمانەوێ bulking واتە تۆپەڵی ماسولکە گەورە بکەین پێویستمان بە وەزنی زۆر هەیە بە تیکراری کەم. کەوابوو ئەگەر یاریزانێک بیەوێ کێشی لەشی سەرکەوێ ماسولکەکانی وەکو حەجم وەکو size گەورە بکا پێویستە کاک ئاکام وەزنەکەمان بۆ زیاکە پێویستە کێشی زیاتر بەکاربێنێ ئێستا کردی بە 50 کیلۆ بەڵام لەم حاڵەتەیە ژمارەی ڕاهێنانەکە کەمترەکاتەوە چونکە ئەم شتە تەردیە یعنی 180 دەرەجە عەکسی یەکن هەتا کێش زۆر بێ ژمارە کەمەکە هەتا کێش کەم بێ ژمارە زۆرەکە ئەمەیان بۆ سووتانی چەوریە ئەمیتریان بۆ سەرخستنی لەشە. سەبارەت بەم وەرزشەی ئێمە بەڕاستی ئێمە یعنی ئەم وەرزشە کە ئەیکەین هیچ دامێکی لاوەکیمان نییە بۆ نمونە من خۆم کەسێکم چەندین بتوڵم هەیە بەشداری بتوڵاتەکەم هەموو شتەکان لە ئاست لە سەر مەسرفی خۆم و لە سەر شانی خۆمانە بۆ نمونە من بتوڵەیەک ئەکرێتەوە بتوڵەی سلێمانی ئەمەوێت چەند یاریزانێک پێ بگەیەنم ئەم یاریزانانە هیچ دەعمێک نییە بۆیان ئیلا ئەبێ خۆی بە لەسەر مەسرەفی خۆی لەسەر شانی خۆی بیەوێت دروست بێت و بەشداری پاڵەوانێتەکان بکە وەکو شتێکی تریش هەنێک ڕێنمایی سابت نییە بۆ ئەم وەرزشە بۆ نمونە کەسێک ئەیەوێ قاعەیەک دابنێ هەنێک ڕێنمایی ئەکەن بۆ نمونە هەنێک ڕێنمایی هەیە ئەڵێ ئەبێ فەرقی قاعەکان 500 مەتر بێ بەڵام لە هەنێک کاتا بەهۆی هەنێشتی لاوەکیەوانێ ئەم قانونانە جێبەجێ ناکەن لەگەڵ ئەوەشا هەر تاجرێک هەڵ ئەسێ لەگەڵ ڕێزم بۆ هەموو تاجرەکان هەر تاجرێک هەڵەسێ قاعەیەک دائەنێت و مامۆسایەکی بەکرێ بۆگرێ بە کرێیەکی کەم و دای ئەنێ بەڵام ئەو مامۆسایەش یعنی خیبرەیەکی وەهای نییە لەم وەرزشەیە بەڕاستی ئەمە شتێکە یعنی زۆر زۆر تەسیری گرۆدە سەر ئەم وەرزشە یعنی زۆر زۆر یعنی یاریزان وای لێ هاتووە نازانێت چ مدەڕیبێک بچێتە لای چ مدەڕیبێ بچێتە لای چ شتێ ئەم شتە یان کردووە بە باق و بریق یعنی شوێنێک تاجرێک هەڵە سێ پارەیەکی پێ و دەسەکا بە دانانی قاعەیەک و بۆ نمونە ساونای تیادانێ کافتریای تیادانێ وای لێکا شتەکە ڕەونەقێکی هاتێ یاریزانە چێتە ئەوێ بەڵام ئەم یاریزانە پێویستی بە مدەڕیبە زیاتر پێویستی بەو باق و بریقە نییە بۆ ئەوەی لەشی پێ بگا بۆ ئەوەی من ئەو ڕێنمایەم وەکو کەسێک وەکو مدەڕیبێکی قاعەیەک حەزەکەم ئەو شتە یعنی وەرزش و لاوان یان عیدی هەچ کەسێک بێت ڕێنماییەکان تەطبیق کا بیکا بە یاسا نەک تەنها ڕێنماییەک بێ وەکو ڕێنمایی و دوایش تەطبیق نەکرێ من حەزەکەم بیکەن بە یاسا لەبەرەوەی هەر کەسە و هەڵنەسێ تۆزێک پارەی پێ بوو یان تۆزێ شتی پێ بوو بتوانێت قاعەیەک دابنێ و مامۆسایەکی بۆ بگرێت و وەڵا قاعەی هەیە لەبەرئەوەی ئەوە بێتە هۆی زیانێکی زۆر بۆ ئەو کەسانەی کە ئەچنە لای. ئامۆژگاریشم بۆ یاریزانەکان بۆ ئەو کەسانەی کە حەز بەم وەرزشە ئەکەن ئەم وەرزشە وەرزشێکە بۆ دروستبوونی لەشی یان بۆ توانەوەی چەورەکانی لەشی یا بۆ دروستبوونی ماسولکەکانی پێویستی بەکاتە یاریەکی خاوە یعنی تۆ ئەبێت تاقەتت هەبێت لەگەڵ ئەم یاریە هەتاوەکوەگەی بە ئامانجی خۆت وەکو یاریەکی کە نییە بە ماوەیەکی کەم شتێکە تیا دروست بێت بەڵام وەکو حەز و هیوایەکی خۆیان کە ئەیانەوێت ڕەفیقەکەی ئەبینێ یا کەسێک ئەبینێ جسمێکی جوانی پێوەیە حەز ئەکا وای لێبێ پێویستە سەبری لەسەر بگرێ پێویستە ئارامی لەسەر بگرێت تاوەکو جسمی بچێتە ئەو حەدە. وەکو ئەوەشی یعنی ئەو یاریزانەی یان ئەو وەرزشەوانەی کە ئەیەوێ بچێتە قاعەیەک یا ئەیەوێ کە بچێتە شوێنێک یاریکا پێویستە کە ئەچێتە قاعەکە پرسیار لە مدەڕیبەکە بکا پرسیار لەو کەسەکە بکا پرسیاری لێ بکا بڵێ تۆ شەهادەت چییە توانات چییە یعنی پێویستە ڕێنمایی کا لەبەرەوەی نەچێتە پێویست ناکا هەر شوێنێکی بینی باقوبریقێ و بچێتە لای پێویستە بە پێی ڕێنمایی ئەو مدەڕیبە یعنی بزانێ ئەم مدەڕیبە چ شەهادەیەکی هەیە چ توانایەکی هەیە ئەوسا بچێتە لای بۆ بۆ لەبەرەوەی ئیسفادەی لێ بکا هەنێک کات یاریزان ئەچێت لە ئینتەرنێتا یان لە یوتوبا هەنێک ڕێنمایی یا هەنێک تەمرین دەرئەکا هی کەسێکە زۆری فەرقە لەگەڵ ئەمە بەڵام بە عەکسەوانێ ئەچن ئەیکەن زۆرمان لەمانە هەیە زۆر لەم یاریزانە هەیە یعنی لە ڕێگەی لەسەر بەرنمەیەکی مۆبایل ئەڕوا یا لەسەر بەرنمەیەکی یوتوب ئەڕوا بەڕاستی ئەمە شتێکی زیان بەخشە پێویستە هەموو کات بگەڕێتەوە بۆ لای مدەڕیبەکەی بۆ ئەوەی ڕێنمایی بکە بۆ ئەوەی. چاوڕوونی بەرچاوڕوونی بۆ بکات.